سەیریکەن چیمان هەیە لێرە کۆمەڵێک شتمان لێرە شاردووەتەوە باشە ڕەنجیان سوورە یەک ئێستا هەڵدەستن هەرجارە و تیمێک هەردووکتان دێنە ئێرە ئەگەر بەرزیکەنەوە شتەکەی تێدا بێ لە یاریەکە ئەدۆڕێن تیمەکەی تر یاریەکە دەکەن دوو جار دەیکەن ئاگدار بن باشە ئەگەر تێدا بوو ئەوە دۆڕێن باشە ئەگەر تێدا نەبوو دەیبینەوە وەکو ئاگرێک وەکو بۆمبێک وە نابێ بۆمان دەرچێ ئێستا وەرنە ئێرە فەرمونون دێوەرنە ئێرە دەستان خۆش زۆر باشە کاکە پارساوەر ئێرە هەر بژی دەست خۆش بێ هەر بژی بێژین خان جاری یەکەم تیمی یەکەم با دەست پێ بکە فەرموو یەک دانە هەڵبگرا بێرین خان دوای هەڵدەستێ بێرین خان یەک دەخ باشە ئەوەمانزانی باش با لێوێ بێ ئێستا نۆرەی تۆیە بێرین خان وەرە ئێرە جانی من باشە هەر بژی لێ لە پێشەوە بە باشترە بەس تۆزێک ئاوە بسوڕێ باشە تێوەرە جانی من دەست پێ بکە ئەوانیش یاڵە نۆرەی بێرینە بێرین باشە ئەوە باشە دەست خۆش یاڵە نۆرەی پارسایە پارسا چی بوو پارسا چی بوو تێیدا بوو باشە پێ دوایە ئەم جارە دەیبێەوە پارسا کوهاندە قسەم بۆ بکە بزانام دەیبێەوە جارە باشە بڵێ ئەی تیمەکەی تۆ پێ دوای تیمەکەی تۆ دەیبنەوە ئەی ئەوان دەیبنەوە لێتان وەڵا نەخێر نەخێر من دەزانم چیان ئەوە دەڵێم دەزانم چیانەوە بزانم تووس دەڵێ بەڵێ منیش دەزانم بەس هەندێک تێکار بووین هەندێک تێکەڵ بۆ لێدوانە باشە بێرین خان پێ دوایە دەیبێەوە پێ دوایە ئەی تیمەکەی تر دەڵێ ئێمە دەزانی کامی تێدایە نەخێر بە قەستی واڵ بان قەز وا دەڵێن یەڵە با بەردەوام بین یەک دوو سێ نۆرەی ئەوانە یەڵە یوسف باشە بینیمان دەست خۆش نۆرەی ئەمیرە تێدا نیە باشە لە شوێنی خۆی بێ دەست خۆش نۆرەی بێرین خانە بێرین خان دەبێت لە شوێنی خۆت بی شوێنەکەی دەگو زۆر باشە هەر بژی دەست خۆش یەڵە کاکە پارسا باشە لە ئێستاوە ئەوانەی دووبارە بوو نابێ هەڵی گرین باشە یاڵە نۆرەی ئەمیرە دەزانین تێدا چیانە باشە یاڵە کاکە یوسف وانە ئەمیر هەموو تێکەڵ کردە تێدا نییە باشە دەست خۆش ئێستا چی دەکەین ئەوانەی تێدا نیە جگای دەکەینەوە دەست پێکە بێرین خان ئەمە باشە دەست خۆش تێدا نەبوو یەڵە پارسا یارمەتی دەدەی یاڵە دەست باشە هەر بژی بێنە بیدە من دەست خۆش یاڵە ئەمێ یارمەتی هەر بژی زۆر باشە یەڵە بزانین ئەوانەش ئاشکرا بووینە دەبێ بیدەینە من دەست خۆش یوسف یارمەتیمان دەدا زۆر باشە دەست بێکە کردت نێکرد یاڵە بێرین خان ببوورە بەس دەبێ بیتە ئێرە دەی دەست بێکە کامی ئەوە زۆر باشە دەست خۆش یاڵە پارسا بوو نۆرەی پارسایە یاڵەوە لە زیاتی پارسا کردی دەست خۆش باشە ئێستا پارساش دەیکاتەوە دەی دەست خۆش قەینا زۆر باشە یاڵە پارسا تێکدا باش قەینا دەیدەی یاریە خۆجارێ تاو نەبووە یەک دەقا چی لێ دەکەین باشە یاڵە کاکە پارسان دێک بسوڕێ وەرە بێرین خان وەرە ئێرە جانیم بە هەمومان بیبینین یاڵە ئێستا دێ یاڵە بزانین باشە دەست خۆش زۆر باشە بێرین خاوەرەوە شوێنی خۆت وەرە جانیم یاڵە نۆرەی تۆ دێ ئەم جارە دیسان دەیکەینەوە نۆرەی چێە یوسف یاڵە باشە بزانین کۆتازان نۆرەی پارسایە پارسا هەر بژی
یاڵە نۆرەی بێرینە بێرین باشە بزانین ئەم جارە نۆرەی أحبرا تعرفنا دەی تێیدا بوو باشە دەستخۆش بە ئەوش لای من بێ یاڵە نۆرەی بێرین نا یوسف دوو دانە ماوە یاڵە یارمەتی بدە پێتان وایە دەیبەنەوە یانی دەدۆڕێنەوە دەیبەنەوە یاڵە بزانین دەی پارسا دەی پارسا تۆزێک بسوورە دەی تۆزێک بسوورە باشە یاڵە کۆتا جار بێرین ئەویش تێیدانیا هەر بژی زۆر باشە با چەپڵە بۆ یەکتر لێ بدەین و دانیشین